بڵێم لە کەیەوە ئەیکەم تەقریبەن لە 68 و حەوتەوە خەریکی ئەمیشەم. ئەو کاتە ئێمە لە دەرەوە بووین لە لادێ بووین بە مەکینەی پێ ئیش دەکرا هەر وەکو ئێستا هەر چۆغە و مراخانی بوو ئەم جارەوە ئەم بۆڤەر و مۆڤەرە نەبوو ئینجا بە دەست کونە قۆپچە ئەچنراوە بە دەست بمان چنیایەوە ئاوا ئیشەکە ناڕەحەتتر بوو لە ئیستێ زۆر زۆر ئیستێ ئیش زۆر سەهلە زۆر کراسەی بوو. کەتافی، چۆغە و مراخانی تر ئەو نەوعانە بوون. ژوانم بۆ دانا مەسەل بە شەش ڕۆژ بە حەو ڕۆژ بە هەشت ڕۆژ بۆ ئەمایەوە دەستی یانی بۆ خۆم ئەگە بمدروایە بەیانی تا نیوەڕۆ قاتەکەم تەواوە کرد هەر وەکو ئیستا. هەر ئیشێک ئەگە حەزت نەبێ بۆت ناکرێ ئەبێ حەزت هەبێ ئەمجا هیوایەتیشە هیوایە هیوا تۆ بە هیوای مناڵ بەو ئیشە بژیەنی ئەگە هیوایەتت لەسەرا نەبێ و بە هیوای ئەوە نەبی کە شتێکت دەست کەوێ و مناڵی پێ بژێنی و ماڵی پێ بەڕێوەبەری ئیشەکەت بۆ ناکرێ هەموو شتێ هیوایەتە. بەو ڕێگەیا ئەڕۆی ئەگە هیوایەتێکت نەبێ ناتوانی بڕۆی هەر نازانی بڕۆی لێت تێگەچێ. ئێستەش حەزم لێیە. ئیستەش ئەمجا پێشمەرگە بووم من پێشمەرگە بووم و خەیاتیشم ئەکرد لەگەڵ ئەهاتمەوە بە ئیجازە. ساڵی چەند؟ لە 68 بە دواوە تا 75 ئیتەمجا لە 75 جاتر هەم دیسان ماوەیە پێشمەرگایەتی مەکرد و ماوەیەک خەیاتی مەکرد و ئاوا ئیتر لە هیچیان نەبڕام. ئەرە وەڵا خۆی سێ مناڵەکانم خوارێ بڕێ هەموویان ئەمە یەکیانە و بەختیارم هەیە لەو سەرەوە ویشەر خەیاتە و ئیتر براکانم دوانیان خەیاتن و هەر لە منەوە فێر بوون بڵێن ئەرە وەڵا. ئەمە ویراسیە بوو بۆمان ماوەتەوە لە باوکم وەک مەدرەسەیەک بۆ هەموومان، بۆ ئامۆزاکانم، بۆ مامەکانم، بۆ خۆم، هەموومان لە باوکمەوە فێر بووین. هەر بە مناڵی لێرە کە هاتووم لەگەڵ باوکما و سەیری ئیشەکەم کرد وەکوو سەنعەت، سەنعەت شتێکی خۆشە، وەک داهێنانێک وایە، ڕۆژانە بڵێین جا پێشکەوتنی تیایە، ئیشەکە گۆڕانکاری تیایە. ئەمانەم دی هەر لە مناڵی کە هاتووم شاگردم لێرە شاگردانەم وەرەگرت، هەر لەو کاتەوە حەزم لێی بوو. کاتە ڕوبع و نیو دینار و دینار هات شاڵێکیان ئەبردەوە و ئیتر لەو کاتەوە هەر حەزم لێ کرد لە ئیشەکە و وردە وردە تێکەڵاوە بیت. ئەمە خۆ ئیشێک نییە ویراسی نەبێ یان ئیشەکە کەسێکیان لەو بوارەیا ئیش نەکات خۆی هەوڵ با بچێتە شوێنێک پەیمانگایەک بخوێنێ تا فێر بێ. ئێمە هەر لە باوانمانەوە بۆ خۆمان ئۆتۆماتیک ئەبین بە خەیات. هەر ئەوەنە تێکەڵاوی ئیشەکە بین زۆر زووتر فێرەبین. وەڵاهی قوماشی ئیستە چاکترە قوماشی ئیستە چاکترە چۆن ئەو وەختێ قوماش کەم بوو قوماشەکە زۆرتری لۆکە بوو لۆکەیش چاک نییە لەگەڵە شۆرا ئەچوەیەک جارێ ئەم جلی پێشمەرگەیە خاکێکی بوو لۆکەیەک بوو لەگەڵ ئەشۆرا ئەچوەیەک ئەجوێک و ناشیری نەبوو ئەمجا قوماشی چاکیش بوو ڕۆمانی بوو ئینگلیزی بوو قوماشی چاک بەڵام گران بوو بۆ هەموو کەس نەئەکڕاوە. ئەرێ وەڵا هێنا قوماشی چاک ئەو وەختێ قوماشی خوری ئی ئەو وەختێ چاکتر بوو تا ئیستێ ئەرێ وەڵا. قوماشەکان ئەمڕۆ لە بازاڕا بە عام صینیە بڵێن کوالیتیەکە بڵێن مادەکەی و مەعدەنەکە ئیتالیە عوملێ کرێکار لە صین کەمتر ئەکەوێ قوماشەکە لێ بڵێن خوریەکەی و کەتان و پۆڵستەرە هەر شتەکان دێ بۆ صین لە صین لە مەعمەلێکی صینا دروست ئەکرێ ئەنێرێ بۆ ئێرە قوماشی صینی لە هەموان جوانترە. لە هەموان باشتر تورکی قوماشێکی زۆر باشە تورکی لە هەموان باشترە ئەو وڵاتانەی وەکو سعودیەش قوماشیان هەیە بەس کەمن زۆر کەمە بەڵام تورکی لە هەموان باشترە لە دوای ئەو سینی و ئیتالیە کە تێکەڵن لە هەمویان بڵێن بەڵام بۆ قایمی ئێرانی وڵاتێکی اقتصادیە وڵاتێکی ئابووریە قوماشەکەی قایمە بەرگەی زۆر ئەگرێ بەڵام جوان نییە لە ڕەنگا دێزە لە قوماشا ڕەقە تۆزێ بەڵام بەرگە ئەگرێ. وڵاتێکی ئیقتسادی و ئابوورییە بۆی زیاتر. کەمتر مەسرەف کا بەڵام ئیتالی و سینیەکە جوانە شل و ملە وەستێ قوماشێکی ناسکە بەڵام لەوانەیە فەترەیەکی کەم بەرگە بگرێ. ئەمڕۆ خەڵکیش حەزی لە گۆڕانکاری و عەفو جل گۆڕینە. ئەو قوماشە تورکیەکە قوماشێکی خۆشە بۆ دورین. خوریشی زۆرە لۆکەشی هەر تیایە بەڵام نەرم و شلە و هیچیشی لێ نایە. قوماشێکی ناسکە. پێوەی بخەوە حەزەکەی هەستەوە چرچ نابێ. ئیتالیەکە چرچ ئەبێ زۆر چرچ ئەبێ. ئێرانیەکە زبرە، ئەستوورە. بۆ گەرما بۆ سەرما بڵێین فەرق ئەکات. ئەتاوە هەر کەسە ئارەزووی خۆیەتی یەکێ ئەڵێ کەتافی بێ یەکێ ئەڵێ مراخانی بێ هەر کەسە بە ئارەزووی خۆی. بەو شێوەی چی گوت ئەوەی بۆ ئەکەین. باش فەرقی هەیە لەگەڵ چۆغا فەرقی هەیە چۆغە لە هەموویان سووکترە هەرزانترە. سعرەوە هەرزانترە و درونیشی ڕەحەترە. وەڵا. من بە ڕای من سێ جۆر تەقریبەن چەند جۆرێک هەیە مرادخانی کەتافی کراسی کەتافی لەگەڵ چۆغە ئەم سێ مۆدێلە هەیە بەس ئیتر جیاوە گۆڕانکاری تیا ئەکرێت ئەمە شتێکی کەیە بەڵام تەنها سێ مۆدێلمان هەیە کراسی چۆغە مرادخانی مرادخانیەکە بۆ نمونە ئەمەیە ئەمە مرادخانیە ئەم مرادخانیە گیرفانەکانی لێ بکەرەوە لەگەڵ قۆپچە و شتەکانی گیرفانەکانی قۆپچەکانی لێ بکەرەوە ئەبێ بە مۆدێلێک بۆ مۆدێلە بە ناوی زۆبیان بە ناوی سەرکردەکانەوەن کەسە ناودارەکان کۆمەڵێک بڵێن جلێک لە بەرەکا بۆ ناوە ناو دەرەکات بەڵام هەمووی ئەم مۆدێلەیە بەڵام هەمووی ئەم مۆدێلەیە ئەم گیرفانانەی لێ بکە لەگەڵ قۆپچەکانی بە مۆدێلێک یەکێک لە سەرکردەکان هەر ئەم قاتە ئەم گیرفانەی بگۆڕە بیکە بە مۆدێلێکی کە گیرفانەکەی ئەبێ بە مۆدێلێکی کە بە ناوێکی کەوە بەڵام لە ئەسڵا هەمووی مرادخانیە هەمووی لەسەر مرادخانی ماڵە هیچ کەس مۆدێلێکی نەهێناوە لەمانە زیاتر. بە هەمان شێوە ئەمە کراسیە ئەم کراسیەش هەمان شتە باویش حەزگەی نیشانم بە ئەم کراسیە ئەمە پێڵێن کراسی ئەگە کەتافەی هەبێ سەر شانەکە پێڵێن کەتافە کەتافەکە نەمە اعتیادی کراسیە توانی قۆپچەکانی دفن بێت توانی قۆپچەکانی لە دەرەوە بێت ئەتوانی گیرفاکان بگۆڕیت بە ناوی کەسێکی کەوەیە بۆنمە کەسێک لە سەرکردە دیارەکانمان لەبەری کردووە گیرفانەکەی جۆرێکی کەوە بە ناوی ئەو کەسەوە ناوێنن ئەگینا هەمان ئەم شتەیە یانی هین ئەم مۆدێلە جلە کوردیانە لەوەتەی هەیە سێ مۆدێلە تەنها دیزاینەکانی تەتەوری کردووە مۆدێلێکی کەمان نییە داهاتبێت بتوانێت کەسێک دایبنێ. شاڵ و چۆغە یەک شتن دوورینیان. شاڵ لەگەڵ چۆغە یەک شتە دوورینی تەنها ئەمەیە مەرەزەکەیە و دروست دەکرێ و کرێ بە قوماش و دوای کرێ بە شاڵ. ئەمەش مۆدێلێکی کەیە هەر بە هەمان شێوە هەر مرادخانیەکەیە قۆپچەکانی لێ کراوەتەوە و گیرفانەکەی گۆڕاوە بە ناوی یەکێک لە سەرکردەکانەوە ناوەندێ. هەموو زی ڕۆحێ لە ڕەمەزانا خوا ئەرچی لەسەر سوکە کا ئی خەیات زیاد کا ئەرێ وەڵا ئیسراحەتی نیە. لە ڕەمەزانە لە بەهارانە لە پێش نەورۆزە ئەو دوو وەختە زۆر زۆر ئەرێ وەڵا ئی قوربان وایە چۆن ڕەمەزانی لە پێشەوەیە قوربان ئەونە هین نیە بەس نەورۆز و ڕەمەزان نەورۆز و ڕەمەزان ئەو دوانە زۆر هینیان هەیە ناڕەحەتن بۆ خەیات. زیاتر لە مناسەبەکانە بە زۆری نەورۆز نەورۆز دایمە ڕەنگێکی نیشتیمانی و دیاری هەیە، خەڵک زیاتر لە نەورۆزدا جلی کوردی لەبەر ئەکا. لە قوربان و جەژنی قوربان و جەژنی. ڕەمەزانیشا بە هەمان شێوە بەڵام زیاتر نەورۆز چونکە مناسەبە کانی ئێمە لە ڕاپەڕین لە پرۆسەی ئازادی ئەم وڵاتە ئەم نیشتیمانە هەمووی کەوتۆتە پێش نەورۆزەوە لە پێنجی سێوە کە لە ڕانیە دەستی پێکردوە هەتاکو 21ی سێ هەر ڕۆژەی لە شوێنێک مناسەبە بوو زیاتر جلی کوردی لەو کاتانەیە خەڵک حەزی لێکا. بە زۆری مشتەری خۆمان هەیە بەڵام لە کاتی بۆنەکانا مشتەری ئۆمانە ناناسێ هەر کەس بێ خۆی پیا ئەکا لە کوێ بۆی بدروێ عینەکا بەڵام بە زۆری ئیسە مشتەریم هەیە چوار ساڵ ڕوو دبێ جل ناکا ئیلا من بۆی نەدروو ئەرێ وەڵا ئیتر ئاوایە ئیتر هەر کەسە بە هینی خۆی ئەرێ وەڵا. چەند کەر هاتۆتە ئەم بازاڕە من لێرە نەبووم جلی پێ بووە بردوویەتیەوە ماڵەوە دایناوە و ماوەیەکی کات لێرە نەبووم هەم ئیستا بردوویەتیەوە ماڵەوە. وەڵاهی من خۆم وەکو خۆم لای من جل زۆری پێ ئەچی لە مەواعیدیشا زۆر مەزبوت نیم پەنا بەخوا بەڵام لەگەڵ مشتەرەکانمانا لازم و مەلزومین زۆر جار هەیە مشتەریەک زۆرم دواخستبێ جا ڕۆژێک هاتووە بە دوو سەعات سێ سەعات قاتەکەمان بۆ دووریوە بەیانی قاتەکەی نەو دوانەوە ڕێیاومەتەوە حەقی ئەوم بۆ کردۆتەوە کە جاریکە لەگەڵیا خیلاف دەرچووم. نێچیری بێ قاتێکە دروم قاتێک و سەرواڵێک مراخانی عەینی شت ئەرەوەڵا چون ئەوانە ناڕەحەتن. من زیاتر بڕین دورینەکە زیاتر خەلفەم هەیە ئینە بڕین و هەموو شتێک هیچ کێشەم نیە بەڵام زیاتر بڕینەکە ئەڵێن بۆ نمونە ئیشێ بکەی مومارەسە لە ئیشێکا بێ سەرکەوتووتری وەک لەوی سێ چوار بەشا ئیش کەی بڵێن لە بڕینەکە و لە دورینەکە و لە کون و قۆپچەکردنەکەی و لەم شتانەیە من وەکو خەیات بڵێن وەکو ئەوەی کە بیبڕم ئەیبڕم ئەو پیاوەی کە لەلامە وەکو ئەوەی ئەیدوورێ کەسێکی کە ئوتووی ئەکا کەسێکی کەش کون و قۆپچەی ئەکا. بەڵام ئیسە بە مانیەک سێ قات نایەتە لات نییە ئیش نییە خەڵک پارەی نییە بەڕاستی بەڕاستی پارەی نییە ئەوەی کە زوو وا هەیە ئەها جاری وا بوو چوار قاتی لەسەرێگە کرد ئیستا ئەو قاتە کۆنانە لەبەرەکاتەوە نایکڕن. بڕینە هەندەسەکەیەتی. سە بۆ نموونە گەر کەسێک بینایەک هەندەسەکەی بکێشێ وەستا و کرێکارەکە بیناکە جوان دەرەکەن. بەس ئەگەر بڕینەکە جوان نەبێ یا هەندەسەکەی بیناکە جوان نەبێ بیناکە هەر جوان دەرناچێ. جوانە بڵێن خەیاتەکەش دەوری هەیە لە تەقەڵا لە دروومانە لە ڕێکییا ئەوەش گەتە سەر خەیاتەکە خۆی. بەڵام ئیتر وردە وردە کە خەیاتەکە زووتر فێری ئەو شتانە ئەبێ. ئەی ئەوە حازریانەی کە لە سینەوە دێت. ئەوە هیچ نین بەخوا ئەوە هینێکی یاوە وەڵا بۆ خەیات دەگەیەکی لە خەیات داوە بەڵام چاک نین جوان نین ئەوە یەک کەڕ لەبەر کرێ ئیتر لەگەڵ شۆرا بە خەڵکی نایە خەڵک نامێنێ. وە بازاڕی ئێمە وەکو سەنعەت پێم خۆش نیە هیوا هەیە لە ئیشەکەشا هیچ مومارەسەیەکی نیە هیچی لێ نازانێ تەنها ئەچێتە سین قاتێک گەباڵێ لەمەم بۆ بدروو ئەژین نەخ جل بڕی نەزانێ نە دیزاین نەزانێ نە حیچ شتێک تەنها پارەی پێیە و لە سین ئەیەنێ قوماش ئەیەنێ و ئەیفرۆشێ فڕی بەم ئیشەوە نیە ئەوە حکومەت دەبێ دایمە ڕەچاوی ئەو شتانە بکا کەسێک کە ئەمە نە ئەزانێ چیە نە لێی ئەزانێ لە دورینی نە لە بڕینی نە لە هیچ شتێ تەنها بۆ پارە پەیاکردن ئەچێ ئەمە ئەکا. ئەوە بۆ بازاڕ وەکو ئێمە ئەمە گەر بێ ئەم حکومەتە بێ ئەم سەنعەتە نەفەوتێ ئەبێ هەندێ ڕێگری بکا بۆ ئێمە زۆر ناخۆشە و بەڵام ئیتر چارەیش نییە ئەمڕۆ. جا ئەوە فریای کەوتووە فەقیر ئەی قاتێک ئەکڕێ بە 30,000 من بە 30,000 بۆی دروم چۆن فەرقی نییە بە قوماش هەموو شتێک بۆی کڕێ بە 30,000 من بۆی بدم بەبێ قوماشەکەی بە 30,000 بۆی دروم. زۆر جار بڵێین لە کاتی جەژنە مناسەبەکانە قەرەباڵغ ئەبێت هیچ شتێک وەکو ڕەقەم و قیاس نییە. کرێکاری لەوانەیە بڵێن بەقەی ڕەقەم و قیاس مێشک مەشغوڵ نەکا. جا وا بڵێین ئەم ناوە بووە قیاسەکەم بە ناوێکی کە بڕیوە لەسەر یەکە مێشکت مەشغوڵە جا دوو قاتم بڕیوە هەردووکی بۆ یەک زەلام بووە یەکی کەش بووە بە پەلەی عەجەلەی ئیشەکە زۆرە تێکەڵاوە بێ هەمووی ڕەقەم و قیاسات و هەر یەکەی بە مۆدێلێک و هەر یەکەی شتێک مۆدێلەکان زۆرن قیاسەکان جیاوازن. ئەمانە زۆر ڕۆیە کەسێک قیاسی ئەگرم تا دە ساڵیش مەگەر خۆی ڕجێم کا یان زەعیف و قەڵەو بێ قیاس بگرێتەوە قیاس ناگرێتەوە. زۆر ئاساییە توانم بە تەلەفونێک بڵێ فڵان قوماش فڵان ڕەنگم بۆ بکە و یا زۆربەی برادەرین ئەڵێ بە دڵی خۆت شتێکم بۆ بکە قیاسەکە لایە کە تەواو بوو دێتەوە حساب ئەکات و تەواو. من پێم خۆش نییە بازێ گۆڕانکاری بکرێت خاس لە جل تەسککردنەوەیە سە باوەڕکە شەڕواڵ هێڵی پانتۆڵە دوو چرچی تیا نییە شتێکی زۆر ناشرینە هەم لە دوا تەماشای زەلاماگەی شتی جوانە بەڵام جلی کوردی یعنی تۆزێ فەرح بێ هەم بۆ خۆشی خۆشترە جوانترە من لەگەڵ وایە نیم وەڵا ئێستا بۆ ئەم زروفەی ئێمە چۆغە جوانترین شتە چۆغە جلی چۆغە بڵین لە هاوین ناکرێت زۆر شتێکی جوانە بەڵام هەیە دەستکاریەکە هەرکی بە مۆدێل ئەمانەی نەخشتەیەکە ئەمانەی سەردەستەکانی ئەمانە من ڕەنگی تێکا بۆ گەنج جوانە بۆ گەنج جوانە بەڵام وەکو ئەوەی کە بتەوێ تێک نەچێت و ئەسڵەکەی خۆی بێت وانیە سادەیە ئەوە دەستوری سلێمانیشی پێڵێن چۆغە زیاتر خەڵک حەزی لێکا ئەوانەی تریش بە هەمان شێوە. خوری ئەمە ئەمە. ئەمە لەوەی لەبەری خۆتایە. ئەمە ئیسە ئەمە ئیسە درونەکەی بە 70 هەزارە دروین. درونەکەی بە 70 هەزارە. ئەم جار قوماشەکەیشی ئەوە بە گوێرەی شاڵەکەیە هەیە بە 300 هەزار هەیە بە 200 هەیە بە 600 ئاوا چاک و خراپ. ماشینەکان ئێستا بە عام صینیە. ئەم جاکە جاکیە ئیتر هەر کەسەی بڵێن ئەو توجارانەی کە هێن بە ناوی خۆیانەوەیە هەیە ناوی خۆیان لەسەرە ئێستا بە حەیاتی یابان مەشینی وا دەرناکات وەکو جوشی زۆر زۆر باشترە کۆنەکە تەقەڵی قایمترە بەقوەترە جوانترە بەڵام ئەمان ئێستا مواسەفاتن بۆ خۆی بچڕێ وەکو چۆن وەک باوکە گیان ئەفەرموێ ئەوە مادەیەک دروست کراون لە مادەیەکی ئەوە تەحەمولی زیاترە. ئەوە لە هەشتاکانەوە ئیشەکە تا ئێستا کێشەی نییە بەڵام تەقەڵی قایمترە جوانترە وردترە بۆ هەڵوەشان بۆ هەموو شتێک بەڵام سینێ وا نییە عەقڵە کە تێکچوو تەواو بەڵام ئەو ئەمپێری زیاتر کارەبای ئەوێ ئەم کەمتری ئەوێت.